سواروکات پرسیارم کرد لە سەرەوەی کە هەندە جار چاوتان لە کادری حزبەکانی تریشە کە پێیان دەڵێن دەکرێت لەگەڵ ئێمە کار بکەن، دەکرێت چاویان لە ئامانجەکەی ئێمە بێت. لەبەرەوەی کا کارزان، ینی هەموو جارە باسیەوەکەم مەسەنسە کە ئێمە ڕخنە لە یەکێتی پارتیەکی بەتایبەتی مجاڵەوە و دوو بنەماڵەیە، یەکنیان خەڵکی باش ناو یەکێتی پارتیا هەیە، وەکو چۆن یەکنیان خەڵکی باش لە ناو کۆمەڵ و گۆڕان و یەکگرتووانەیە. بەڵێ، حیزبەتیەکە خۆی کێشەکە ئەوەیە، بەڵێ کێشەکەەوە یەکێتی پارتی و بەشێکی حیزبەکانی تریش پێیان وایە هەشتێ بکەن خەڵک هەر دەنیان پیاتەوە. بۆیە ئێمەمانە سەرنجی خەڵک ڕابکێشین کە نەخێوانە. یەکێتی پارتی حیزبەکانی تر کە فێڵ لە خەڵگەکەن، کە جۆر لە خەڵگەکەن کە خطابی پێش هەڵبژار و دو هەڵبژانیان وکو یەکگرانیە وردەوردە دەنگیان کەمەکە. و ئێمە ئەو دەنگدەری حیزبەکانی تر و ئەو خەڵکانی کە نەچوون بۆ دەنگدان بە بەشە لە خۆمان نەزانین. استراتیجی ئێمە ئەوەیە چۆن لە 4 ساڵی داهاتووە ئەم هێزە بکەین بە هێزی هەمووان. و بۆ معلوماتی جەناب کاکارزان، ئێمە حیزبنی تا ئێستا حیزبی سیاسینی جوڵانەوەی نوێنێ حیزبی سیاسی نیە، بەڕاستیش حیزبی سیاسی نیە، نەمە قڕمان هەیە، نە ئەندامان هەیە، نە کەسمان هەیە. یعنی ئەم حیزبە سیاسیە تەقلیدیانە هەمووی لە هەموو شار و شارۆچک هەیە، مەقڕی هەیە، بنکەی هەیە، مەجموعەیە، کۆمیتێ هەیە، نازانم لقی هەیە، چی هەیە، مۆزەفی هەیە، ئمە شتانەمان نییە. ئێمە جوڵانەوەیکی سیاسین خطابێکی وازحمان هەیە، هەوڵ ئەدەین خۆمان دەنگدەرێکی زۆر لە جوڵانەوەکە و لە پامەکەی کۆکەینەوە بچینە ناو هەموو ماڵەکەەوە لە کوردستان و لە ڕێی خەباتی مەدەنیەوە چ پەرلەمان بێت چ دەروی پەرلەمان بێت لە ڕێی فشاری ترەوە ئەم سڵتەیە بگۆڕین. بۆیە ئەمانی ئەو قسەی حیزبەکان بە درۆ بخینەوە کە پێیان وایە هەچی بکەن دەنگدەرەکان لیان قوڵەکە هەردوای دەنیان پێداتەوە.